پێشەکی زۆر بەخێراتنی جەنابی کاگنێچیرڤەن بارزان یەکەین کە لەلایەن پارتی دیموکراتی کوردستان ڕاست پێراوە بۆ تەشکیلی حکوومەت و هەروەها وەفدی هاوڕێی ئێمە لە بزوتنەوەی ئیسلامی بەهۆی ئەو ماوە دوور و درێژەکە لە حکوومەتەکانی پێشوا بەشدار بووین و ئیستش تام لەحزەی شەر بەشدارین لە حکوومەت پێمان وایە جەنابی کاگنێچیرڤەن بەهۆی کە بە مەرحەلە بووە بە ڕئیس وەزرا و خبرەیەکی زۆری هەیە لە مەسئلەی تەشکیلکردنی حکوومەتە ئینشاءەڵڵاه ئومێدمان وایە کە ئەو وەکو پیاوێکی تەکنۆقرات و وەکو ئەوەی کە هەم جێگری سەرۆکی پارتیە بتوانێت ئینشاءەڵڵاه ئەم کابینەی هەشتە بکاتە کابینەیەکی بەهێز کە لە جێی ئاوات و ئارەزووی خەڵکی کوردستانە بێ ئینشاءەڵڵاه و ئەوەیش سەرەتایەکی زۆر باشە کە جەنابیان چوونەتە سلێمانی لەوێ ئەو هێزانەی ئەوێ ئیستیقبالیان کردووە و هیچ ڤیتۆیەکیان نەبووە لەسەرەوەی کە لە حکوومەت بەشداری بکەن و لە هەولێریش بە هەمان شێوە بۆش سەرەتایەکی زۆر باشە و ئومێد دەکەین کە ئینشاءەڵڵاه لە ئایندا دانیشتنە فەرعیەکانیش کە ئەکرێ و بۆ ئەوەی کە بە واقیعیانە و بە شێوەیەکی پراگماتی ئینشاءەڵڵاه هێزەکان لەگەڵ یەک قسە بکەن و شێوازی وەزارەت و ئەو شتانە ئینشاءەڵڵاه لەوەیشا ئینشاءەڵڵاه موفق بێ و ئەم جارە کابینەی هەشت کابینەیە بێ کە هەموو هێزە سیاسیەکان ئینشاءەڵڵاه بەشدار بنتیایە و ئێمە لێرەیش دیارە هەر کۆمەڵی باس و خواسی خۆمان کردووە ئێمە وەکو بزوتنەوەی ئیسلامی بۆ ئێمە ئاواتە خوازین کە ئینشاءەڵڵاه کابینەکە سەرکەوێ ئێمە بە هیچ شێوە ئیسرارمان نییە یعنی بچینە حکوومەت یان نەچینە حکوومەت ئەوە بە ئایندەوە بەسراوە ئینشاءەڵڵاه بەڵام ئاواتە خوازی کە ئینشاءەڵڵاه جەنابیان موفق بن و سەرکەوتوو بن لە تەشکیلکردنی کابینەی هەشت زۆر سوپاس سوپاسی جەنابی مامۆستا دەکەم بەڕاستی بۆ ئەم پێشوازیەی کە ئەمڕۆ لە ئێمەی کرد لە بارەگای بزوتنەوە لە هەولێر ئەوەی بەڕاستی من لە جەنابی مامۆستا گوێم لێ بوو پەرۆشی و خەمخۆری خۆی بۆ سەرکەوتنی ئەزموونی کوردستان و پەرۆشی ئاو بۆ سەرکەوتنی کابینەی داهاتووی حکوومەتی هەرێمی کوردستان بووە لەم کۆبوونەوەیەدا تاکیدی لەوە کردەوە کە ئێمە دەمانەوێ حکوومەت سەرکەوێ بزوتنەوە بەشدار بێیان بەشدار نەبێ دەمانەوێ ئەم حکوومەتە حکوومەتی هاوڵاتیان بێ دەمانەوێ ئەو حکوومەتە بتوانێ حکوومەتێک بێ کە لایەنەکانی تریش بەشدار بن و خۆشحاڵە بە بەوەی کە هیچ ڤیتۆیەک لەسەر هیچ لایەنێک نەبووە طبيعي علاقي بين إما وكو بارتي ديمقراطي كردستان و بزوت نوي إسلامي علاقي كي كونا إما بردوام علاقة من لقل يكتر هبوا بيشتر وهي وامان أويا كلما ودواش لعلاقي بين بزوت نوي إسلامي و بارتي ديمقراطي كردستانيش زياتر بي مسألة بجداري كردن مسألة چونيتي بجداري كردني بزوت نوا لحكومتي آيندا او فرسيكا كإما قصي لسردكين لداهاتو بلام إما زور خوشحالين با موقفي جنابي ما مستاو براياني تر لبزوت نوا إسلامي كبراستي هلويستي أم بزوت نوا هلويستي سركردايتي بزوت نوا إسلامي پشتگیری بووە لە پرۆسی سیاسی لە هەرێمی کوردستان پشتگیری بووە لە کابینەی هەشتەمی حکوومەتی هەرێمی کوردستان بە هەموو نەوعێک ئەم موقفەیان هەست بە مەسئولیەت کردن بەرامبەر بە پرۆسی سیاسی جێی تەقدیر و ڕێزی ئێمەیە لەلایەن جەنابی مامۆستا و برادەران و زۆر سوپاس